دۆخی عراق دەکەوێتە مەترسیەوە و هاوڵاتیانی عراقی نیگەران دەکات. پاشەوەی زیاتر لە 8 مانگە دۆخی عراق با بنگ بەزگەیشتووە و ناتوانرێت حکوومەتی عراقی حکوومەتی نوێ پێک بێنێ. لە نێوان ڕەوتی سەدر و چوارچێوەی هەمانگی دۆخەکە ئاڵۆز بوو و هەر لایەکیان با خۆپیشاندان دژی یەکتری دەیانەوێت دۆخەکە چارەسەر بکەن. بەڵام وەک زانرا دۆخەکە بە هیچ شێوەیەک چارەسەر نەکرا و گرژیەکان زیاتر دەبن. سەرچاوەکان لە ئەنجومەنی وەزیرانی عراقەوە ڕایگەیاندووە بە هۆی دواکەوتنی پێکهێنانی حکوومەتەوە. حکوومەتی کاربەڕێکار هەموو دەسەڵاتەکانی حکوومەتێکی ئاسایی نییە، بۆیە کێشە بە وڵاتیانی عراق دروستە بێت و کاریگەری لەسەر ژیانی ڕۆژانەیانە بێت. لە لایەکی ترەوە مەترسی لەسەرەوە هەیە کە بودجە دوا بکەوێت و حکوومەتیش یەک لەسەر 12 بودجە دەتوانێت خەرج بکات. پاشەوە دەسەڵاتی خەرجکردنی بودجەی نامێنێت ئەگەر پەرلەمان پرۆژە یاسای بودجەی نوێ پەسەند نەکات. ئەمەش کاریگەری بۆ سەر بژێوی هاوڵاتیانی عراق دەبێت و هەروەها کێشا بۆ فەرمانبەرانی عراق دروست دەبێت و سەرچاوەکان دەڵێن ئەگەری هەیە لە داهاتوودا کێشەی دابەشکردنی موچە لە عراق سەر هەڵبدات و فەرمانبەران و هاوڵاتیانی عراقی نیگەران و ناڕەزایی دەردەبڕن بەرامبەر بە سیاسیەکانی عراق و داوا کان لە پێناوی چارەسەرکردنی کێشەکانی عراق دانیشن لەسەر مێزی گفتوگۆ بە گفتوگۆ کێشەکان چارەسەر بکرێن، چونکە ئەمە بەردەوام بێت ڕووداوی ناخوازراوی لێ دەکەوێتەوە. چاودێرانی سیاسی پیان وایە بەردەوامی خۆپیشاندانەکان و گوێنەگرتنی لایەنەکانی چوارچێوەی هەمانگی و ڕەوتی سەدر لە یەکتری و ملنەدان بۆ و کۆڵدەدان و بەردەوامکردنی دۆخەکە سەردەبات بۆ شەڕی ناوخۆیی لە نێو ماڵی شیعەدا. ئەمەش ماڵوێرانێکی تر بۆ عێراقیەکان دروست دەکات، چگە لە دۆخی دارایی دۆخی ئەمنی عێراق زیاتر وێرانترە بێت. هەر لە ئێستەوە هاوڵاتیانی عێراقی درکیان بەم دۆخە کردووە و بەشێکی زۆریان لەبری ئەوەی بەشداری لە خۆپیشاندانەکان بکەن ئاماژەی مەترسی بۆ سەر ژیانیان بڵاوەکەنەوە و داوا لە سەرکردەکانی عێراقەکان واز لە خۆپەرستی بێن و بچنەوە سەر مێزی گفتوگۆ، چونکە ژیانی ئەوان بەسراوە بە عێراقەوە. ئەگەر عێراق لە ڕووی دارایی و ئەمنیەوە دۆخەکەی تێک بچێت، فەرمانبەران ناتوانن موچە وەربگرن و پارە ناچێتە بازاڕەوە و دۆخی ئەمنیش ئاڵۆزترە بێت و ئەمەش واکات ژیانیان بۆ خوارهێڵی هەژاری دابەبەزێت.